سلێمانی و لە سادا ئادەمی و قسە لەگەڵ بەڕێوەبەری چاودێری بازرگانی سلێمانیدا بکەم بە سەبارەت بە داخستنی مەرزی ئیبراهیم خەلیل کە لە سادا کاڵای ژمارەیەکی زۆر لە بازرگانانی باکووری کوردستان و بازرگانە تورکەکان و بازرگانانی شاری سلێمانی لە بەهۆی ئەوەی کە ماوەی 12 ڕۆژە سنووری ئیبراهیم خەلیل داخراوە و بەهۆی ئەو گرژ و ئاڵۆزیانی کە لە باکووری کوردستان هەیە بازرگانان ناتوانن کاڵەکانیان بێنە نێو هەرێمی کوردستان و لێوشەوە بۆ پارێزگای سلێمانی کاک سۆران ئەگەر پێم بڵێ ئەمە سۆران غەفوور بەڕێوەبەری چاودێری بازرگانی سلێمانی ئەگەر پێم بڵێ چەند توانیتانە کێشەیە و بازرگانانە هەلکەن و کارسانیان چۆن بۆکەن بۆی کاڵەکانیان کە بۆ بۆنەی جەژنی سەری ساڵەوە هێنایانە بۆ هەرێمی کوردستان تاوەکو لە بازاڕەکانی هەرێمی ئاساکەکەنەوە چیتان بۆ کردوون بەڵێ ئێمە وەکو بەڕێوەبەری چاودێری بازرگانی هەندێک لەو بەرا بازرگانان سەردانیان کردوین سەبارەت بۆ کێشەی کە هەیانە ئەوان خۆیان ئاماژەیان بەوە داوە ئەوان سەرجەم ئەو کاڵانی کە هەیانە ئەتوانن تەحویلی کەن بۆ مەرزەکانی حاجی عومەران باشماخ بۆ ئەوەی بە شێوەیەکی کتوپڕ و بەرچاوتر شتەکانیان بێنە ناو شاری سلێمانیەوە سەبارەت بە ئامادەکارەکانی خۆتان وەک لیژنەکان بۆ جەژنی سەری ساڵ چیتان کردوویەوە بەڵێ لیژنەکانی چاودێری بازرگانی لەگەڵ لیژنە وبەشکانی قایمقامی شاری سلێمانیە ڕۆژانە سەردانی سەرجەم شوێنەکانەکەن و بە سەری ساڵیشەوە لیژنەکانمان ئاگادار کردوکەوە بە شێوەیەکی چاودێری پشکنەی کتوپڕتر و یعنی تۆکمەتر بکەن لە ڕۆژەکانە لەبەروی خۆتان دەزانن لەوانەیە گەشتارێکی زۆر ڕووکاتە ناو شاری سلێمانی لە شەوی سەری ساڵە و لیژنەکانمان ئاگادار کردوەتەوە بە نسبەت تەقەمەنیشەوە بە شێوەیەکی بەرچاو دەست بگرن بەسەر سەرجەم ئەو شوێنانەی کە تەقەمەنی فرۆشن باوکاری هێزەکانی پۆلیسی شاری سلێمانی ئیجراتەکان چیە بێ کاک سۆران لە حاڵەتێکی لەو دووبارە بوونەوەی بەڵێ ئەوانەی کە تەقەمەنی فرۆشن ئەو ئێمە بڕیاری تایبەتمان هەیە یەکسەر ئانین بە دادگا لەلایەن ئەو برادرانەی خۆمانەوە کە بە شیاساییین دوای ئەوانی تریش بە هەمان شێوە ئەوانی کە بڵین گران فرۆشیەکەن یا نرخاڵ ناواسن یا موادی کسپاریان هەیە ئەمانە هەموویان سەڵی سەرپێچیان بۆ کرێ دوای ئەوە گرامەشان کرێن جگەتەوە لێ سادا وەکوتم مەرزەکان مەرزی ئیبراهیم خەلیل داخراوە ئەو مەرزانی تر کراوە یان تەنها یەک مەرز بەڕووی هەرێمی کوردستانە داخراوە سەرجەم ئەو مەرزانی تر کراوە ئەو ئاماژەم پێیە تەنها مەرزی ئیبراهیم خەلیلە بۆی ئەو ئاڵۆزیەی کە لە تورکیا هەیە داخراوە ماوەی 12 ڕۆژە مەرزەکانی تری باشماخ و حاجی عومەران و ئەمانە هەمووی کراون سەرجەم بازرگانەکان کاڵاو پێداویستەکانی ڕۆژانەی شاری سلێمانی و دەوروبەر ئێنن لێوە ئاشکرا ئێمە لە قەیرانێکی داراییان هەرم بە قەیرانێکی داراییە تێپەڕێ لێ سادا چ کاریگەریێکی لەسەر ڕەوشی بازار هەبووە جەناب وەک ئەوەی کە چاودێری بازارەکەن و ڕۆژانە لیژنەکانتان لە نێو خەڵک و لە نێو بازار و شوێنە گشتیەکاندان ئەم قەیرانە داراییە چی کردووە لە ساڵی 2016 چاوەڕوانی چیەکەنەوە وەکو ئەوەی کە ئەزموونێکتان هەیە لەگەڵ بازارە بە تاکید ئەم بێموچەیی و ئەم قەیرانداراییە تەسیرێکی زۆری کردووە سەر بازارەکانی شاری سلێمانی چەندها برا بازرگان کە هاتوون بەلامان ئاماژەیان بۆ داوە کە ئەوان سەرجەم ئەو کاڵەشمەکانی کە هەیەیانە نافرۆشرێ ئەوەی ئۆکۆی بینین کە عەرزێکی زۆر لە ناو بازارە هەیە تەلەب کەمە کە خۆ مەشوەتە هۆی ئەوەی داشکانێکی زۆر لە نرخەکانە بکرێ کە ئاماژەمان پیاوە لە چەند ڕۆژی ڕابردوودا و ئێمە وەکو خۆمان ڕەچاوی وەزعشمان کردووە و ئاگاداری ژنەکانیشمان کردوێتەوە کە ڕەچاوی وەزعی ناو شاری سلێمانی بکەن سەردانەکانیان کاکەن بۆ شوێنەکان بە شێوەیەی کوڕ و کتوپڕ و چاودێری و پشکنەکانی ورتر بێ بۆ ئەوەی هەم تەندروستی هاوڵاتیان و هەم گرایی نرخەکانیش لە ڕەچاو بکرێ باشە سەبارەت بۆی کە زۆرێک لە بازاڕ و کۆگاکانە بینین داشکانی گەوریان هەڵواسیوە و باسیەوەکەن کە دایداخەن شوێنە گشتیەکانیان یاخود کاڵەکانیان بە نرخێکی کەمتر لە بازاڕ ئافرۆشن ئەمە جۆرێک لە ساختەکاریتیانی هەستناکەی فێڵەکرێت لە هاوڵاتیان بۆەوەی کە بە ڕکلامێک زیاتر کاڵەکانی خۆیان ساختکەنەوە بە نرخێکی گران سەرجەم ئەو شوێنانی کە داشکانیان کردووە خاستن ئەوانەی کە جلوبەرگی پۆشاکی تورکیان هەیە ئەوانە هەمویان ئاگادارکردونەتەوە و هێنامان بۆ بەڕارەتیمان و بەڵێنامان پێپڕکردونەتەوە ئەبێ ئەو نرخانەی کە هەیەیانە کە کاتی داشکان نەکەن ئەینە نەخەکەی جاران بێ نەک داشکانن کاڵایەک لە سا دو سا سێ سەد خاتە سەری لەبەر ئەوە چەندەها شوێنیش ئەوانی کە هەستاوان بەو ساختەچێتیە بۆ ساختەکاری ئێمە وەکو خۆمان کار یاساییمان لەگەڵا کردوون و شوێنەکانمان داخستوون و ئاگاداری هاوڵاتیانیشمان کردوێتەوە هەشت کلیکیان هەشت شتێکیان سکاڵاکیان لەسەر شوێنە هەبوو ئەتوانین پەیوەندیمان پێوە بکەن باسی تەقەمەنی کرد کە بۆ لە بۆنەکاندا زۆر جار تەقەمەنی و یاری ئاگرینەکانیەتە نێو هەرێمی کوردستان و بازارەکانی شاری سلێمانی و بەتایبەت ئەو یاریانەی کە مەترسین بۆ هاوڵاتیان دڵڕاوکی لای هاوڵاتیان دروستەکە ئێوە چیتان کردووە بۆ ئەوە و ئەمانە لە کوێیە ناتوانێت لەسەر سنوورەکان ڕێگری لە هاتنە ناو ئەم کاڵانە بگیرێ ئەو تەقەمەنانی کە هەیە ئێمە هەموو بۆنەکان پێوەی ئەناڵێنین یعنی چەندەها جار لیژنەکانمان سەردانی ئەو شوێنانە کە وەدەزەگرێ بەسەریانە و ئەوانەشی کە بازرگانی
بو کسبو تقمنیانه وکن یم هم یا بدادګه ولګل جنابشکانی قائم قائم د هزکانی پولیس او هزکانی اماده سرجمان اگادارن او شونانی ک تقمنیه فروشن تذکرین بس تقمنیه کیا ودا او بصلی سر پیچی بو کینو ایمانین بدادګه سوران لکوتا روشکانی سالی 2015 هیچ امریک تن لبرد سایه ک اخو لیجنکان تن چن چالاک تر بول سالانی را بردو و هیچ ګوران کاریک بول بدواد شونګانی و ایمو کو خو من بردوام لکارو چاله کن من امری تمام یانزم لایه چکا من دانزش تمایتی خود انا بزنن او یک هم انا لما تلیه چی 2015 تا من یانزا 6074 سردان کراوه با سرجم شوی نگشتی کن 568 سولی سرپیچی کراوه پرید 44 ملیون و 500 هزار غرامه لسرپیچی کارن و جیراوه 8 تن مواد یک سپر دستی بسر جیراوه للاین لجنه تلفی چاودری بازگانی و لتنجرو تلف کراوه زرسپاس با کاکسوران غفور برابری چاودری بازگانی سلیم